من مەجید حوسێن تەعام کێشم 145 کیلۆیە بەڕاستی ماوەیەکە کێشم زیاد بووە پێشتر هەموو جۆرە تاقیکردنەوە لە ڕاضە و لە حەب و لە دەرمانەکانم بەکارهێناوە ڕاستی ئیسفادەم نەکردووە ئیشەڵا ئەو جارە بەتەمامە نەشتەرگەری بڕینی گەدە بکەم ئیشەڵا لەوەشیان سەرکەوتووە بین وەڵا ئیشەڵا دێمە 70 کیلۆ نەخۆشخانەی میهرەبانی ئەمڕۆ بیستی دوازدەیە 2023 ساڵە ساڵێکە وەختە ڤیدیۆشکەتان لۆکەم. سلام علیکم خۆشەویستان هاتینەوە هاتینەوە ئەوجارە کاکە مەجیدی زعیف دەکەینەوە دەبڕین دەبڕین مەعیدەکان دەبڕین بڕوخێ قەڵەوی بژی ژیانی زەردەخەنە و بە ڵایک و زەردەخەنە کاک مەجید میهرەبانی چی کرد؟ ترس و پارەی شکاند. ترس و پارەی شکاند هەموو لەبەریان کردیا ترس و پارەیان شکاند. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.